دووبارە سڵاوتان نەبێ. لە نێو کوردستان گەنجێکی بەتوانای کورد ڕابردوو ئێستا لێک نزیکەکاتەوە و ئەکرێ ئەتوانین بڵین کە تەکنەلۆجیا و فۆلکلۆر پێکەوە گرێ دەدات، کارێکی جوان، بەرهەمێکی زۆر جوانی لێ دروست دەکات. ئەو کەسە بەهمەن فەرەجی ناسراو بە بابجیە. سڵاوت لێ بۆ، بەخێر بیت، کە بە پەنجەکانی و بەهرەکەی گیانێکی نوێ بە گۆرانیە ڕەسەنە لە بیر نەکراوەکانمان ئەبەخشێتەوە. دووبارە سڵاوت لێ بێ، بەخێر بیت. زۆر سپاس، مەمنونم، مەمنونم، دەست چاو خۆش بێ بۆ ناسینە. باسێکی پرۆسەکە بکەین یان گوێیەک لە بەرهەمێ بگرین و دواتر باسێکی پرۆسە و باسێک لە بیرۆکەی کارەکان بکەین. ئەگەر بەدڵی من بێ گوێ لە سلێمانی گۆرانی سلێمانەکە بگرین، کە دڵنیام زۆرینەتان کە جۆتان لەم گۆرانیە جۆتان لەم بەرهەم و لەم کارە بووە، بەڵام ڕەنگە بەشێک لە ئێوە نەزانن کە ئەم کارە کاری کێیە، کێ ڕیمیکسی ئەم گۆرانی کردووە. فەرموون با پێکەوە بینەری بین. بازی گیان، دووبارە بەخێر بیت، دەستخۆشیت لەکەین. بیرۆکەی ڕیمیکسکردنی ئەم گۆرانیانە چۆن دروست بوو؟ وەڵاهی خۆی بیرۆکەیەکی سەرەکی هەیە، ئەوەی کە یەک ئەوەی کە گۆرانیەکە لەبیر نەکرێ، دووەوەی کە شتێک هەیە بۆ جیلی نوێ کە بتوان ئانی موزیکەکە ڕایان کێشە بەلای خۆیان تێگەی، ینی بۆی کە لەبیر نەکرێت. خۆی point ی سەرەکی ئەوەیە کە لەبیر نەکرێ ئەو گۆرانیە، هیچ ئامانجێکی نە لەوە زیاتر نە لەوە کەمتری نییە. لایەکی تریشەوە خۆشە بۆ ئێمە، بۆ ئێمەی ئەم جیلە تازەیە، بۆ ئێمە گەنج، کە ئەم گۆرانیانەمان بە شازێکی خۆشمان گوێ لێ بێ. هەم مناڵم خزمەتم کردوە، بەس هەم خزمەتێکە بۆ جیلی خۆمان، هەم بۆ جیلی کۆنیش کە لەبیر ناکرێن. باشە پرۆسەکە چۆن دەست پێکات؟ چۆن بڕیار لەو ئەیت کە بۆ نمونە گۆرانیەکی هونەرمەندی نەمر مەرزیەی فەریقیە، چۆن بڕیاری لەوە ئەیت کە ئەم گۆرانیە ڕیمکس کەیت؟ یەکەم جار زۆربەی گۆرانیەکانم گوێ لێ بوون، یا لەناو تاکسیا گوێم لێ بووە یا لە شوێنێکە بە گوێم کەوتووە، ڕای کێشا، میلۆدیەکە ڕای کێشا. ئەم گۆرانیە لە کوێ گوێ لێ بوو؟ وەڵا هەموو ناو تاکسیا گوێ لێ بوو. خۆی گوێم لێ بوو پێشتر، بەس کە ئەو گۆرانیە کە بڕیارم دا، بەڕاستی ناو تاکسیا گوێم لێ بوو کە بڕیارم دا وتم ئەو گۆرانیە توانێ وا بێت. ئیزنیشم لە بنەماڵەی خوا لێ خۆش بوو مەرزیەخان بەڵێ نەکرد بوو، بەڵام کە دروستم کرد و بڵاوم کردەوە، دڵنیاخانی کچی پەیامی نارد، دەستخۆشی کەوتی، زۆر سپاس، زۆر جوانە، تکایە زووتر تەواوی کە بڵاوی کەوتم لەسەر سایت و بڵاوم کردەوە خەڵک گوێیان لێ بوو. ئاوا بوو خۆی گۆرانی دروست بوو ڕاستی. باشە گوێ لە گۆرانیش بگرین؟ فەرموو. با گوێ لە گۆرانیەکەی هونەرمەند مەرزی فەریقی بگرین. باش گرنگە بەردەوام قسە لەگەڵ بنەماڵەکانیانە بکەیت، داوای ڕوخسەتیان لێ بکەیت کە من بەنیازی کارێکی لەم جۆرە بۆ هەموو بەرهەمەکان کردوتە؟ بە هەموو بەرهەمەکان لەم کردوە بەڕاستی، چونکە ئەو کات زۆر بیرم لەوە ناکردەوە، بیرم لەوە کردەوە بەرهەمەکە بخوڵقێ، کە خوڵقاش خێرا بڵاومە کردەوە. بەڕاستی هەندێکیان گلەیان کرد کە گلەیەکەشیان سەر و سەرچاومە، داوای لێبوردنشم لێکردون لە هەموویان کە داوای لێبوردن نەکەم کە ئیزنم نەگرتووە، بەس بۆ پرۆژەکانی تر بەڕاستی هەموو ئیزنم وەرگرتوون. بە دڵیان بووە ئەوانەی کە گلەییان کردو ئەوانەش کە دەستخۆشیان کردووە؟ هەموویان بە دڵیان بووە، بەس وتویانە ئەگەر ئیزنت وەرگرت باشتر بوو. منیش وتم باشە، بە سەر چاوی، ئیشەڵا ئەگەر شتێکی تر بوو ئیزن وەرەگرم. زۆر باشە، بۆ لەمەو دوا هەمووی ئیزن وەرەگری؟ بەڵێ، ئێستا محامی خۆم هەیە، محامیەکە بۆ خۆی پەیوەندیان پێوەکە کە هەم لایەنی یاساییەکەی هەم لایەنی داهاتی ئیشەکان، چکانش بۆ خۆیان بەشێکی کەم داهاتیان هەیە لە یوتوب و لە stream service ەکان، هەمووی جیا ئەکرێتەوە. ئێستا هەمووی هەر کەسە هەقی خۆی وەرەگرێ و هەموو شتێک تەواو. هەر زۆر باشە. بابتی چۆن بڕیار لەوە ئەیات کە گۆرانیەک ڕیمکس کرێت؟ خۆت حەزت لەم گۆرانیە بێت یان نەخێر گوێگرێکی زۆر باشی هەبێت و و. وەڵاهی من بە دوای trend ا ناڕۆم. ئەوە ئەزانم لێت تێگەم ئەڵێی چی. بە دوای trend ا ناڕۆم. ئەو شتێک گەر ئەڵێ شتێک گەر لە دڵەوە دەرچێت لەسەر دڵ ئەنیشێ. هەتا لە دڵمەوە دەرنەچێ شتەکە ناتوانم بیکەم بەڕاستی. بڵێم ئەها ئەو گۆرانیە 2 میلیۆن 3 میلیۆن خەڵک گوێی گرتووە با بیکەم بۆی کەم منیش 2 میلیۆن، نا من وا ناکەم. من ڕێک عەکسەکەیەکەم. شتێک کە جوان جوان بەدڵی خۆم نەبێ نایکەم بەڕاستی. زۆر جار بەدڵی خۆت نەبێت نایکەیت. نایکەم. چی بەدڵی تۆیە؟ شتێک کە ئوسوڵی بێ. ئێستا مەسەلەن ئەم گۆرانیانەی کە کردووم من ناڵێم ئەوانی تر ئوسوڵی نین، بەس لەگەڵ ستایلەکەی منە ئەمانە گونجاو بوون بۆیە کردوومن. بۆ نموونە گۆرانیەی خاتوو مەرزیە، گۆرانیەکەی دوو گۆرانی حەسەن زیرەکم کە کردو مامۆستا حەسەن زیرەک، ئەوانیش گونجاو بوون لەسەر ئەو شتەی مەسەن ئەکەوێتەوە سەر دێڕی شعرەکانیان، شێوازی مەقامەکە، ئەمانە زۆر گرنگن بۆی کە لەگەڵ ستایلەکەی منا بگونجێ. هەمووی ناگونجێ، ناتوانانی هەمووی وا لێ بکەی. چونکە ئەگۆڕێ تێگەچێ. باشە چەند کاتی ئەوێت ئەم پرۆسەیە؟ کات وەکو یانی بەرهەمێنانەکەی چەند بەرهەمێنانەکەی چەند کاتی پێویستە تا ڕیمیکسی گۆرانیەک بەرهەمێک تەواو کەیت؟ وەڵاهی جاری وایە لەوانەیە بە سەعاتێک تۆ شتێکی باش بکەی بەڵام کەوتۆتەوە سەر مەزاج کەوتۆتە سەر مەسەلە مەزاج نییە مەسەلە ئیشەکەیە جاری وایە ئیشی تیا زۆر زەحمەتە بەڕاستی مەسەلەن مەقامەکە گۆڕانکاری زۆر تایە ئیتر لەو کاتانەیە من ئەبێ ڕاوێژ بکەم لە موزیسیانی تر بڵێم ئەرێ ئەمە ئاوا لێ بکەین پێت چۆن ئەمە ها ئەمە کاتیەوێ جاری وایە هەفتەیەک جاری وایە دوو هەفتە جاری وایە سێ مانگ جاری وایە گۆرانیەکی خاتوو مەرجی ساڵێک لەلام بووە تەواوم نەکردبوو. هەر تەواو نەکردبوو بۆچی؟ دڵم ساخ نەبوو نەمەزانی ئاخری چی لێ بکەم بەس بە قەناعەتێک ئەم گۆرانیە بوو یان گۆرانیکی ترە؟ نا هەر ئەم گۆرانی هیوا مەگری. گۆرانی هیوا مەگری زۆر باشە. یەکێک لە گۆرانیەکانت کە یەکێک لە ڕیمیکسەکان گۆرانیکی هونەرمەندی گەورەی کورد هونەرمەندی نەمر حەسەن زیرەکت کە ڕیمیکس کردووە دەنگدانەوەیەکی زۆر باشی هەبوو چاوەڕێت کرد ئەو دەنگدانەوەی هەبێت؟ نەوەڵا نەوەڵا چاوەڕێ ئەو دەنگدانەوە بینەری هەبووە تا ئێستا؟ لە عام بە عام بە هەموو stream ەکان نزیک 6 ملیۆنی هەبووە 6 ملیۆنەکە زۆر فەرمی نییە بەڵام ئەوەی کە بە من و ئەوترێت لە وێبسایتەکانە ئەیبینم تقریبا کۆکراوەکەی بێت نزیک 6 ملیۆن بە هەموویەوە لە وڵاتی ئێرانە باشە لە ناکاو بۆ trend ینی هەموو زاراوەکان بەکاریان هێنا هەموو خەڵکی شارە جیاوازەکانی ئێران بەکاریان هێنا عەرەبەکانی جنوبی ئێران بەکاریان هێنا لەسەر زۆر شت چونکە میلۆدیەکە نزیکە لە ڕۆحیەوانیش لەبەر خاتری مەقامەکەیە مەقامەکە زۆر بۆ ئەوان خۆشە ئیتر کە بۆ trend لێرەش بەرەبەرە بۆ trend ئیتر جاری وا بوو لە account ی تورک گوێم لێ بوو لە account ی عەرەبی وڵاتانی تر گوێم لێ بوو بەعام globally بووە trend وەکو گۆرانی ئەو کاری کە بۆ هونەرمەند مامۆستا حەسەن مامۆستا حەسەن زیرەکت کرد با پێکەوە گوێمان لێ بێت. زۆر تایبەتە. ئەمە چ کاریگەریەکی هەبوو لەسەر گەنجان ئەم گۆرانیانە زۆر بۆ trend زۆر ئەوترایەوە زۆر بڵاوەکرایەوە زۆر لە social media بەکارهێنرا. بەڵێ وەڵی زۆر جیلی تازە هەن بڕواتە بلوانە پێت سەیر بێ بەڵام ئەگەر پرسیاریان لێ بکەی بڵێ مەسەلەن ناڵێم حەس مامۆستا حەسەن زیرەک زۆر هەموو کەسەی ناسێ بەڵام زۆربەی هونەرمەندەکان ئەگەر پرسیاریان لێ کەڵێ نازانم وەڵا مەسەلەن مناڵ مناڵی ئێستا یعنی هاوەی کە تازەی تر فێری ئایپاد و شتا نازان بەڵام بە بۆنەی هەنێک لەم گۆرانیانەوە هەنێک برادری تریش وەکو خۆم خەریکن ئەو کارەکە ناڵم لەبەر خاتری من وای لێهاتووە بەڵام تەسیرێکی زۆری هەیە لەسەر ئەو مناڵ و گەنجانە کە هەمەتوان ئەم هونەرمەندانیان پێ ناسێندرێ هەم واکە کە زیاتر بە دوای گۆرانیە original ەکانیشیان بڕۆن ینی ئەم گۆرانیە بە لەناو کاسێتێکا هەیە دانیشتنێکی ناو ماڵە ئەم گۆرانیە وتراوە لە مابینی سا گۆرانیە گۆرانیەم هەڵگرتووە کە ئەچی search یشی بۆکەی لە ئینتەرنێت هەرە و گۆرانیە درێژە هێنێ من لەوە هەڵم گرتووە زۆر کەس چۆ search ی بۆ original ەکەی کردو بۆ سەرەکیەکەی بزان چۆنە ئەوە ئەوەم زۆر پێ باشە چونکە بە بۆنەی ئەمەوە ئەوجا خەڵکی دەچێ original ەکەی گوێ لێگرێ هەم ئەوانەی کە تەمەنیان کەمە نایان ناسن هەم ئەوانەشی کە تازە گوێیان لەمە ئەبێ چون بە دوای original ەکەشیە. باشە بۆ ئەم کارەی تۆ بۆ ڕیمیکس کردن بە تایبەت بۆ گۆرانیە فۆلکلۆرەکان تا چەند گرنگە کە ئەوەندەی کە خەیاڵت لەسەر جوانی کارەکەیە ئەوەندەش خەیاڵت لەسەر ئەوە بێ کە ڕەسەنایەتیەکەی بپارێزیت چەند نوێگەری لە کارەکەیا کەیت ئەوەندەش ڕەسەنایەتیەکەی بپارێزیت. وەڵایی من هەموو جارێک ڕەچاوی ئەوە ئەکەم ئیتر 30% بە 70 ڕایەگرم ئەو شتە 30% خۆمی تێ ئەکەم هەفتای بۆ گۆرانیبێژەکە هەڵمۆ نامەوێ مەقامی ناگۆڕم یان زۆر دەستکاری کونج و ئەها کەلەبەری ئیشەکە ناکەم بۆی تێکی دەم ئەوە زۆر ڕەچاوەگرم. دەست خۆش. باسێکی ئەم بەرهەمەشم بۆ بکەی شیرین. شیرین، ئەوەی مامۆستا سەید بەهادینە. بەڵێ. لە ڕۆژهەڵات هونەرمەندێکی خەڵکی ڕۆژهەڵاتە. ئەو گۆرانیەم لە لە شوێنێک گوێ لێ بوو وەکو حەفلەیەک بوو لەوێ گوێم لێ بوو زۆرم پێ خۆش بوو بەس خۆی بەدەنگی خۆی نەبوو بەدەنگی کەسێکی تر گوێم لێ بوو منیش هەوڵمدا ئەسلەکەیم دۆزیەوە ئیتر ئەو گۆرانیە لێ دەرچوو ڕیتمی شەش و هەشتە لەسەر مەقامی بەیاتە وابزانم خەڵت نەبم لە دڵم شیرین بوو گۆرانیەکە هەرچەندە تۆزێک بەرزیشە بەس تۆزێک دام گرت و tone ەکەیم گۆڕیەوە یەکەم ئیشمە کە بەڕاستی دەستکاری دەنگی گۆرانی بێشەکەشم گرت مەجبور بووم تۆزە quality زەعیف بوو مەجبور دایگرم تۆزێ زۆر دوو tone دام گرت. پێکەوە با گوێمان لەم گۆرانیە فەرموو. فەرموو. دەست خۆش باجی با لە کۆتا کارتا گۆرانی بێژێکیش لاتەوەیە و پێکەوە ڤیدۆتان کردووە و بەڵێ. کارێکی جیاوازە لە کارەکانی ترت. بەڵێ. باسێکی ئەم کارەمان بۆ بکەیت ئەم کارە بەردەوامیە بێت؟ ئیشەڵا چونکە خۆی کاری سەرەکی من ئەوەیە باشە. بەرهەمهێنانی موزیکە. بەڵێ. کاری سەرەکی من ئەوە نییە کە گۆرانی ڕیمیکس کەم. بەڵێ بەڵێ بەڵێ. بەس ئەو کارەم کرد کە بۆی کە هەم خەڵکێکی زیاتر من بناسن هەم خەڵکێکی زیاتر گوێیان لەو شێوازە موزیکە بێ و بۆی ڕێم بۆ خۆم خۆش کرد بۆی کە ئەگەر بەرهەمێکی تازە و ئۆرجیناڵیشمان بڵاو کردەوە جوان تەقەبوڵی کا و پێیان خۆش بێ. خۆی ئیشی سەرەکی من ئەوەیە کە بەرهەم بەرهەم بێنم. سینا گۆرانیبێژێکی خەڵکی ڕۆژهەڵاتی شاری بۆکانە. بەڵێ. لە social media دۆزیمەوە دەنگی زۆر خۆش بوو وتم وەرە بۆ سلێمانی هات بۆ سلێمانی ئەو گۆرانیەمان record کرد لە ماوەی دوو هەفتەیە تەواومان کرد و بڵاومان کردەوە گۆرانی لێ دەرچوو کە ناومان نا یار. دەست خۆش بابجی زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ تۆ. منیش خۆشحاڵ بووم. پەیامی کۆتاییت یان پلانی داهاتووت چییە؟ ئەوەندەی ئاگادار بم بەم نزیکانەش پرۆژەیەکت بەدەستەوەیە؟ بەڵێ خەریکی دانانی record label ێکین لە سلێمانی کە ئیشەڵا بێتە شوێنێکی زۆر گونجاو بۆ گەنجانی دەنگخۆش کە لە شاری سلێمانی و لە شارەکانی تری هەرێمی کوردستانن و هیوادارم ئەگە بتوانین لە داهاتووە لە هەولێر و لە شارەکانی تریش بتوانین ناوەندی ئەو ناوەندەی کە لە سلێمانی دامان ناو لێش بکەینەوە یارمەتی دەرەبێ زۆر زۆر بۆ هەمومان. بۆ هەموو ئارتیستەکان کە خەریکین ئیشەکەن بەڕاستی. دەست خۆش بابجی زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادە بوونت بە هیوای سەرکەوتن و کاری باشتر.